بە ڕیکلام مەخەڵەتێ، بە ڕووکەش فریو مەخۆ، بەخوا ئێستا تۆ سەیری ڕیکلامی تەلەفیزۆن کەی ئەو هەموو کەلوپەلە کە زۆری هەر بێکەڵکە بەخوا هەمان برنجە و دە جار بۆت دەڕازێنێتەوە دەڵێی ئەگەر لە ئەمە فریا نەکەوم نەیخۆم ئیتر ژیانم بەفیڕۆ چووە ئەو کەلوپەلەت بۆ دێنێ ئێستا ئەوانەی کە بیستومە خۆمان شتی وامان نییە ئەڵێن هەیە لە ڕێی مۆبایلەوە شت دەکڕێ ئەم هەموو ڕیکلامەی لەسەر فەیسبوک دابندرێ جا برا وا باسی دەکا ئەمە ئاوایە و ئاوایە بەخوا تۆ پێویستت پێی نەبووە ئەگەر سەیری ئەو ڕیکلامانەی سەر فەیسبوکەکەت نەکردایە ئەم شتانەت هەر لەبیر نەبووە دوو ساڵی کەش ژنەت بێ ژیانت هەر زۆر ئاسایی لە ماڵەوە دەڕوا بەڕێوە بەڵام کاتێک کە ئەو شتانە دەبینی لەسەر فەیسبوکەکە ئیتر بە ڕیکلام دەخەڵەتێی ئا تەلەفۆن بکەن و بە ئۆنلاین نازانێت چیە بۆت بنێرن و پارەی تەکسیەکەی 5000 بدە و ئیتر لە کاتێکیشا کە دێتە ماڵەوە لەوەچێ سەعاتێ خۆشحاڵ بی لەوەچێ ڕۆژێ خۆشحاڵ بی دواتر لێی وەڕس دەبی لە لایەکەوە فڕێ دەی چونکە پێشتر لە مێشکتا نەبووە پێداویستی ژیان لە ماڵەوە داوای لێ نەکردووی ئەم کەلوپەلەمان هەبێ بۆیە سەیرەکی خەڵکێکی ئێمە پارەیەکی زۆری لەم ڕێگایەوە دەڕوا یان بە ڕیکلامی تەلەفیزۆنەکان دەخەڵەتێ یان فێری ئەم بەزمی داواکردن بە ئۆنلاین و بازاڕی ئۆنلاین لە ڕێی فەیسبوک و تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بووە وەختێ بە خۆی دەزانێ کەلوپەلێکی زۆری کڕی ئێستا بیفرۆشێتەوە یەک لەسەر بیستی ئەوەی جارانیش ناکاتەوە پارەکەت بە فیڕۆ چوو پێداویستیەکی ژیانیشتی پڕ نەکردەوە. خاڵی شەشەم، پێویستە ژنیش هاوکاری مێردەکەی بێ. سەعدی شیرازی کە ئەم شیعرە کراوەتە کوردی جوان فەرموویەتی و سەعدی شیرازی فەرموویەتی، ژنی چاک و سەلار و ژیر مێردی هەژار دەکات بە میر. بەخوا ژن ئەگەر سالار و سەنگین بێ و ژیر و عاقڵ بێ چاوکراوە بێ هەر چاوی نەبینێ چاوی دوور ببینێ ئێستا نەبینێ هەرچی سەیری کرد حەزی پێی نەبێ خێرا بیکڕێ ئەگەر ژن سالار و سەنگین و ژیر بوو مێردە هەژارەکەی دەکا بە میر هەرچەند مێردەکەی هەژارە داهاتی کەمە ئەم ژنە ژیر و سالار و سەنگینە بە عاقڵ و ژیری خۆی بە قەناعەتی خۆی بە دەستڕەنگینی خۆی بە بە شتێکی کەمی هەژارانەی مێردەکەی ئیدارە دەکا، پیاوەکەی لە ناو خەڵکا وەکوو میر و پاشا دەردەکەوێ. قەت ناهێڵێ مێردەکەی قەرزداری خەڵک بێ، هەرچەند داهاتی کەمە. هەرچەند هەژارە ناهێڵێ بچێتە دەرگای پیاوی نامەرد و خەڵک منەتی بە سەرا بکا و سەرفترە و زەکاتی ڕەمەزانی بۆ کۆ بکاتەوە. جا پیاویش کە موحتاجی دەستی خەڵک نەبووە و الحمدللە قەرزداری خەڵک نەبووی، خەڵک خێر و خێراتی پێ نەکردی، لە دەرگای خەڵکت نەدا بۆ قەرز و بۆ دانەوەی قەرز، ئێ وەڵا برا تۆ میری. چەند جوانە ژنی چاک و سەلار و ژیر، مێردی هەژار دەکات بە میر.